بەنگەشە بە یەکێک لە قۆناغە هەرێ گرنگەکانی هەر هەڵبژاردنێک ژمار دەکرێت کە تیایدەکاندی دوولستەکان بە جەماوەراشنا دەکرێن. جوانترین بەنگەشەشە و بەنگەشانەیە کە سیمایەکی شارستانی لەخۆ دەگرێن. بە شێوازێکی شارستانیانە مەدەنیانە دیعای انتخابی بەڕێوەبەرێن و لەگەڵ دیعایەکی انتخابی هێمناین و بە ئارامی پرۆسەکە بڕاتە ڕێوە و دژی هەر توندوتیژیەکین و بەڕاستیش ئەو خروقاتانەی هەم ئەمنی هەم لە ڕووی بانگەشەی هەڵبژاردنەوە کە ئەکرێ لەسەر هێزەکان بە تایبەتی لەسەر یەکێتی نیشتیمانی کوردستان زێی نیگەرانی ئێمەیە و ئەم خروقاتانە لە بەر ڕێو شوێنە یاسایەکان پێویستە چارەسەر بکرێ و بەبەردەوام ئێمە پەیاممانەوە بۆ ئێستاشەو پەیامە دووپاتەکەینەوە هەم هێزە کوردستانەکان ئەم هاوڵاتیانی کەرکووک ئەو پەڕی ئارامی و ئاسایشی شاری کەرکووک پارێزن. هێزبوویانە سیاسەکانی دیکەش پشتیوانی لە بانگەشێکی ئەمنانە دەکەن و پابندبوونی خۆیان بە مەرزەکانی بانگەشێکی ئەمنانەوە دووپات دەکەنەوە. کەرکووک جیاوازە لەگەڵ شارەکانی تر. خطابی ئێمە لە کەرکووک خطابێکی نەتەوایەتیە. ئێمە پێمان باشە پێش ئەوەی کە لایەنێکی سیاسی چەند کورسی بەدەست بێنێ کورد چەند کورسی ئەکسەرێتی کورسیەکان بەدەست بێنێتن. بۆ ئێمە دێرانەوە پابندین بەو ڕێنمایانەی کە کۆمیسیۆن دەری کردووە و پابندین بە ڕێنمایانەی کە لە سەرکردایەتی خۆمانەوە بمان هاتووە دوور لە توندوتیژی بە شێوەیەکی شارستانیانە هەتاکو ئێستاکە بانکێشەکەمان بردووەتەڕێەوە. بەڵام من لێرە داوا لە هەموو لایەنەکانەکەم بە ڕوحێکی کوردانەوە بە ڕوحێکی نەتەوایەتیەوە بانکێشەی هەڵبژاردن بکەن و ئێمە بتوانین لیستە کوردیەکان ئەکسەرێتی دەنگەکانی ئەم شارە بێن و بتوانن متمانی دەنگدەرانی کورد بەدەست بێنن. ئێوە خۆتان نەزانن کەرکووک خۆی بۆ خۆی مەعاناتی گەورەی هەیە لە وەزعی ئەمنیە جێگەی داخە ئێستا ئەوەی کە ناوی ئەندرێ بانگەشە بەڕای ئێمە بڕاستی ئەمە شکلی بانگەشە نییە. وەزعی ئەمنیەکەی شاری زیاتر تێکداوە. ئێمە پێمان وایە بانگەشە شتێکی تابیعیە، هەموو لایەنە سیاسیەکان ئەتوان بانگەشە بۆ خۆیان بکەن، بەڵام بانگەشەیە بکەن کە وەزعی خەڵک تێکدەدا، ماڵی خەڵک وێران نەبێ. خۆتان نزانن چەند ڕۆژی لەمە پێشکرا تەقەکرا بە مانسەری خەڵکە، ئەو فیشەکە ئەچێتە ئاسمان دێتە خوارەوە، کوڕی خەڵک شەهید دەبێ، کوڕی خەڵک بریندارە بێ، حتا لەوەی کە ئەیبینن سەیارە خەڵکی شێلا خەڵک باسی سەیارەوە مرد. ئەمە خۆی بۆ خۆی پێم وایە دەموچاوی شارەکەشمان ناشرینەکە. پێم باشە ئێمە وەکو بزوتنەوەی گۆڕانداوە کارین، یعنی بانگەشەیەکی وا بکرێ کە دەموچاوی شارەکەش جوان بکرێ، هەموو لایەنێکی سیاسیش بە پێی یاسا و بە پێی عرف و عادەتی ئەو یاسایی کە ڕێی پێدراوە لە کۆمیسیۆنەوە بۆ شکڵ بانگەشە بکرێ، نەک بەم شکڵێکی ئێستا بیندرێت. زۆرە بێت هەقوایەوە دەرەنیشیان پابندی بانگەشەیەکی ئەمنانە بن کە لەگەڵ دیدگەی حزبەکانیان یەک بگرێتەوە. بانگەشەیەکی ئەمنانە خواستی لایەنە سیاسیەکانە هاوڵاتیانی کەرکووکیش دەخوازن ئەو بەڵێنە بکرێت. بە کردار عومەر غەریب، کورسات نیوز، کەرکووک.